بەناوی خوای بەخشندەی میهرەبان بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەر کوێیەگەن سڵاوی خوای گەورەتان لێبێ. خۆشحاڵ و بەختەوەرم من لە ئەڵقەی نوێی ئەمڕۆی بەرنامەی باسوخواز بە دیداری ئێوەی عەزیز شاد دەبمەوە. لە باسوخوازی ئەمڕۆماندا باز لە پاراستنی یەکڕێزی نێوان موسڵمانان دەکەین. ڕەحمەتی خوا لە کاک ئەحمەدی موفتیزادەی شۆڕەسواری کوردان بێ کە دەفەرمێ بەخوا قەسەم خۆم بە شەرمەزار ئەزانم لە تەحیاتی نوێژدا بڵێم ئەسەلام عەلەینا وعەلا عیباد الله الصالحین کەچی ڕقم لە موسڵمانێک بێت تەنها لەبەر ئەوەی لە گروپ و مەزهەب و حیزبەکەی مندانیە. ڕەحمەتی خوا لە ئیمام حەسەن بەنای ڕەحمەتیش بێ کاتێ ڕۆژێ دەچێتە نێو مزگەوتێکەوە دەبینێ دوو گەنج لەسەر ئایا نوێژی تەحیەت المەسجد سنەتێکی مؤەکەدەیە یا سنەتێکی ئاساییە دوو گەنجەکە کردویانەتە شەڕ و ململانەیەکی تند لە نێوانیاندا هەیە و ئیمام حەسەن بەنای ڕەحمەتیش ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ براکانم ئێوە فەرزێکتان واز لێ هێناوە بۆ سنەتێ واتە واستان لە برایەتی ئیسلامی و برایەتی دینی هێناوە کە فەرزێکی خواییە و خوا فەرمانی پێکردووە بۆ سنەتێک کە نازان ئایا مؤەکەدەیە هەر سنەتێکی ئاساییە. بەسە بۆ تەواوی موسڵمانان کە بە پەیوەندیەکی خودایی پێکەوە بەستراون و خۆشەویستی خراوەتە نێوانیان. ئەمە وەسیەت و ڕێنمایی و ئامۆژگاری خوایە بۆ بەندەکانی و ئیمانداران کە ببنە برا و دۆست و خۆشەویستی یەکتری و هیچ هۆکارێکی دنیایی و مەزهەبی و حیزبی و زمان و کەلتور نەبێتە هۆکاری دابڕدابڕکردن و لێکترازان و ڕق لێبوونەوە لە یەکتر. ئەبوو ئیدریسی خەولانی کە یەکێک بوو لە هاوڵە بەرز و بەڕێزەکانی پەیامبەری ئیسلام صلی الله علیه وسلم دەفەرمێ چوومە مزگەوتی دیمەشق لە شام بینیم گەنجێکی جوان دانیشتووە و خەڵکی بە دەوریاندا ئەڵقەیان داوە لە هەر مەسەلەیەکدا خەڵکی ناکۆک بن بۆ پرس و ڕاو نەهێشتنی ناکۆکیەکەیان دەگەڕێنەوە لای ئەو گەنجە جوانە و ڕای ئەویش پەسەند دەکەن بەسەر ڕای خۆیاندا. منیش پرسیم ئەو گەنجە کێیە؟ گوتیان ئەوە معازی کوڕی جەبەلی گەورە هاوڵی پەیامبەری ئیسلامە صلی الله علیه وسلم. بۆ ڕۆژی داهاتوو چوومەوە مزگەوت دیم نوێژ دەکا لەسەری وەستام تا نوێژەکەی تەواو بوو ڕوبەڕووی چووم و سڵاوم لێ کرد و یەخەی کراسەکەیم گرت و گوتم بەخوای گەورە قەسەم من تۆم زۆر خۆش دەوێ. ئەویش گوتی ئایا بەڕاست وایە؟ منیش گوتم بەڵێ وەڵڵا وایە زۆرم خۆش دەوێت. دووبارە و سێبارەی کردەوە و لە چوارەم جاردا گوتی ئینجا دەمژدەت لێبێ من بۆ خۆم گوێم لە پێغەمبەری خوا بووە صلی الله علیه وسلم دەیفەرموو خوای گەورە فەرموویەتی خۆشەویستی و شکۆی من بۆ ئەو کەسانە فەرز دەبێت کە لەبەر خاتری من یەکتریان خۆش دەوێت لەبەر خاتری من لەگەڵ یەک کۆ دەبنەوە و دادەنیشن لەبەر خاتری من زیارەتی یەکتری و سەردانی یەکتری دەکەن و هەر لەبەر خاتری منیش بە یەکتر دەبەخشن و کەلێن و فەراغی یەکتر پڕ دەکەنەوە. برایەتی دینی هەستێکی بەرزی دینداری و پێکەوە بەستنی نێوان موسڵمانانە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە شاری مەدینەدا یەکێک لە کارە سەرەکی و بنچینەی و گرنگەکانی دروستکردنی برایەتیەکی دینی و ئیسلامی بوو لە نێوان ئەوس و خەزرەج لەلایەک و ئەنسار و مهاجر لەلایەک. بزانین برایەتی دینی چ گرنگیەکی هەیە لە ژیانی ڕۆژانە و ژیانی ڕۆژانەی تاکەکان و بۆ بنیادنانی کۆمەڵگەیەکی دروست کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە یەکێک لە کارە سەرەکی و بنچینەیی و لە پێشینەکانی خۆی بۆ دروستکردنی دەوڵەتەکەی لە شاری مەدینە دەستی پێکرد و کاری پێکرد. بۆ قسەکردن لەسەر پاراستنی برایەتی دینی میوانداری زۆر بەڕێز مامۆستا خدر خەتێیی زانای ئاینیم کردووە کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر میوانی ئەمڕۆی بەرنامەی باس و خواز دەبێت. مامۆستاگیان سڵاوی خوای گەورەتان لێبێ و زۆر سپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەکەم. سڵاو ئێوەش خوای گەورە پاداشتان بداتەوە. زۆر سپاس مامۆستا سەرتا پێم خۆشە وەکو تعریف و پێناسەیەک بزانین یەکبوونی و برایەتی دینی یا برایەتی ئیمانی چییە و بەچی دەگوترێ و چۆن تعریف کراوە لە سەرچاوە و دەقە شەرعیەکانماندا. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن والاه
سەرەتا پیرۆزبایەکی گەرم لە جەنابتانەکەم و دەستخۆشیتان لێ دەکەم لەو بەرنامە پڕ خێر و بەرەکەتە بەرنامەی باس و خواست بەڕاستی بەرنمەیەکە جێی خۆی کردیتەوە لە ناو دڵی خەڵکی جا دیارە وەکو جەنابەت ئاماژە و ئیشارەتت پێدا دیارە برایەتی واجبە ئەوەش بە نەسی ئاەت خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا دەفەرمێ خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا دەفەرمێ ئینەمە المؤمنون ئیخوە فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون بريس طبعا ديارة أو برايتيا خواي پروردگار لقرآن باس كردوا دفرمي إنما المؤمنون إخوة واتب تأكيد بيشكو قمان كآدات حصرة كأواني كبرايتي راستقين دكن أواني كاللقا يقدي تساكو باشو باكن هر أواننا كبرايتي آينية أو برايتي كخواي پروردگار لقرآني بيروز دا باس دكا انزا خواي قبر هلم آية مباركة دا دفرمي اگر چێشەیەکەوو فأصلحوا بين أخويكم ئاشتەوایی بکەن لەما بینی خۆتان لەما بینی برایەکانی خۆتان بۆ بزانە لە ئاخری ئاەتەکە دەفەرمی واتقوا الله لە خوای پەروەردگار بترسێن لعلكم ترحمون ئەنجا خوای پەروەردگار ڕەحمتان پێ دەکا یعنی لەم ئاەتە مبارەکەدا خوای پەروەردگار سبحانه وتعالى پێمان دەڵێ کاتێک ئێوە برایەتی دەکەن ئەو کاتێک خوای پەروەردگار ڕەحمتان پێ دەکات و داخیلی بەزەی و سۆزی خوای پەروەردگار دەبن. بەڵێ زۆر باشە مامۆستا پێم خۆشە بزانین لە سیرە و ژیانی پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم چۆن کاری کردووە بۆ دروستکردنی برایەتی دینی وەکو لە پێشەکەش ئاماژەم پێکرد یەکێک لە کارە بنچینەیەکانی دوای سەفەرە بە خێرەکەی بۆ شاری مەدینە دروستکردنی برایەتی دینیە ئەم گرنگیە لە چیەوە بووە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەرکی پێ کردووە و هەستی کردووە یەکێکە لە کۆڵەکەکانی پاراستنی کۆمەڵگە و ڕاگرکردنی کۆمەڵگەکەی. بەڵێ ڕاستەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم ئێمە کاتێک تەماشای سیرە و ژیاننامەی پێغەمبەری ئەکرەم دەکەین صلی الله عليه وآله وسلم زۆر دەرس و وانە و عیبرەت لێ فێر دەبین. تۆ ئەگە تەماشا سیڕەی بکەی یا تەماشای ژیاننامەی پێغەمبەر بکەی صلی الله عليه وسلم بە شێوەیەکی گشتی تەماشا دەکەی پێغەمبەری خوا کاتێ وەفات دەکا طبعا لە ڕۆژی دووشەم وەفات دەکا بەڵام هەتاوەکو ڕۆژی سێشەم جەنازەکەی ناشێرنەوە بۆ لەبەرەوەی جارێ پێغەمبەری خوا زۆر مبارەکە زۆر پیرۆزە و زۆریش گەورەیە بەڵام تەماشا دەکەی مسلمانان لاشەی پێغەمبەری خوا ناشێرنەوە ئەدی چ دەکەن دەچن برا گەورەیەک هەر دەبژێرن بۆ ئەوەی ئەو دەوڵەت و کیانە ئەو قەوارە سیاسیەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم درستی کردووە لە شاری مەدینە هەتاوەکو ئەو کیانە بمینێتەوە برا گەورەیەک هەر بژێرن ئەویش پێشەوە ئەبوو بەکرا خوای پەروەردگار لێ ڕازی بی کە خەلیفە و سەرۆک دادەنێن بۆ وڵات ئەو زادێنە و لای لاشەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لۆ ڕۆژی دواتر دەینێژن. لێرەدا مەبەستم یەک شتە بڵێم بەڵام دەوڵەت زۆر میمە تەماشاکە لاشەی پێغەمبەری خوا نانێژن هەتا برا گەورەیەک بۆ دەوڵەتەکە دیاری دەکەن بەڵام تەماشا دەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک کۆچ دەکا لە شاری مەکەوە بۆ شاری مەدینە هێشتا دەوڵەت دروست ناکە بەڵام برایەتی دروست دەکا کەواتە برایەتێکە لە دەوڵەتەکەش مهمترە. تەماشا دەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چی دەکات دەستورێکی 52 بەندی دادەنێ هەتاوەکو کۆمەڵگای شاری مەدینە بەیەکەوە بژی کۆمەڵگای شاری مەدینەش دیارە لە چەند چین و توێژێک پێکاتوە ئەوانیش ئەنسارەکانیش دەبنە دوو بەش ئەوس و خەزرەج و هەروە قوڕەیشیش دەبیتە چەند هۆزێک ئەنجا جوولەکەکان ئەوجا بەشێک نەسەڕین لێ بووینە ئەوجا بتپەرستی لێ بووینە ئەوجا یەهودی لێ بووینە یەهودیەکانیش بەخۆیان سێ هۆزی گەورە بوون سێ تیرەی گەورە بوون. تەماشا دەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەستورێکی 52 بەندی داڕێشت هەتا وەکو ئیدارەی ئەو وڵاتە بکە هەمویان لە سایە و سێبەری ئەو دەستورەدا
بە ئازادی و بە یەکسانی و بەدات پەروەری بژن هەمویان پێکەوە دیفاع لە شاری مەدینە بکەن. بەڵام لەگەرەوەیدا پێغەمبەر صلی الله عليه وسلم بەر لەوەی دەستورەکە دابڕێژی برایەتەکەی داڕێژ، چونکە برایەتەکە لە دەستورەکەش مهمتر بوو و برایەتەکە لە دروستکردنی دەوڵەتەکەش گرنگتر و مهمتر بوو. ئەنجا کاتێک ئەو برایەتەی دروست کرد ئەنجا توانی ئیشەکانی دیکە بەڕێک و پێچی بکە، چونکە ئەگە ئەو برایەتێ نەبایە نەیان دەتوانی مزگەوتیش دروست بکەن، چونکە ئەم کۆمەڵە برایە بەیەکەوە توانیان مزگەوت دروست بکەن، ئەم کۆمەڵە برایە بەیەکەوە توانیان دەوڵەت دروست بکەن، ئەو کۆمەڵە برایە بەیەکەوە توانیان دیفاع لە شاری مەدینە بکەن، توانیان ئەم دەستورە بپارێزن، ئەم برایەتێ بەیەکەوە توانیان ئەو دەوڵەتە ئەو قوارەیە سیاسە ئەو قوارە سیاسیە دروست بکەن کە هەتا دنیامایە پڕشنجی هەموو دنیا دەگریتەوە و ئاگرەکەی ناکوژێتەوە و نورەکە هەیە بەردەوام دەبی. بەڵێ مامۆستا دوای دروستکردنی برایەتیەکە یا چاندنی تۆی برایەتی لە دڵ و دەرونی جیلی یەکەمی پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم کە سەحابەکان بوون، پاشتریش و تا ئێستش و تا دواییش چۆن ئیسلامی پیرۆز بەرنامە و هەنگا و نەخشە ڕێگای بۆ ئێمەداناوە کە بیپارێزین، چۆنی ئەپارێزرێ، بەچی ئەپارێزرێ و چۆن فەرمان بە ئێمە کراوە کە بیپارێزین. وەخوای پەروەردیگار دیارە ئێمە کاکریاس ئێمە دیارە لە هەموو شتێک سەرەتا دەگەڕێینەوە لای چێ؟ لای قورئانی پیرۆز کە کەلامی خوایە، کە باشترین کەلامە، کە باشترین قسەیە. ومن أحسن من الله قيلا ومن أحسن من الله حديثا. لە هەموو شتێک چاکتر و باشتر قورئانی پیرۆزە کە بگەڕێینەوە لای قورئانی پیرۆز. خوای پەروەردیگار بۆ ئەوەی ئەو برایەتێ بپارێزین کۆمەڵێک ڕێنماییمان دەکا، ئەویش لەو ئاەتە مبارەکەدا کە چەند شتێکمان پێرێ ئەفەرمێ یا ئەیوهە الذینە ئامەنوا. ڕووی خیتاب، ڕووی دوانگە بۆ چێە؟ بۆ ئیمانداران و مسلمانان. ئەفەرمێ یا ئەیوهە الذینە ئامەنوا، ئەی ئیمانداران اجتەنیبوا کەثیرا من الظن إن بعض الظن إثم. أي أواني إيمان تانهينا وبخوا ببيغمبر، أي أواني بدو شريعة إسلام كوتنا شكو قمان بيكتر مبن، چونك بزوري شكو قمان كان قناحا بسانا اجتنيبوا كثيرا من الظن إن بعض الظن إثم. أنزا دوم أفرمي ولا تجسسوا، جاسوسي لسا يكتر مكان بدواي عيب وعاركاني يكتر مقرن سيمينيان ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله. سيمينيان فرموي لباشم لا باسي يكتر مكان چونك آية ئێوە حەز ئەکەن گۆشتێکی مردارەوە بخۆن، ئایا لاشێک لەوێندەرەی بی، جەنازەک لەوێندەرێ کەتبی بە مردی، ئایا گۆشتی برای خۆت دەخۆی؟ هیچ کەسێک گۆشتی برای خۆی ناخوا. کەواتە خوا ئەفەرمێ واتقوا الله، کەواتە لەخوا بترسێن، باسی یەکتر مەکەن، غەیبەتی یەکتر مەکەن، برایەتی بپارێزن. بۆیە لە کۆتای ئاەتەکەدا خوای گەورە ئەفەرمێ واتقوا الله، با ترسی خواتان لە دڵدا بێ، شک و گومانی خراپ بێکتر مەبن، غەیبەتی یەکتر مەکەن، جاسوسی لەسەر یەکتر مەکەن، ناو ناتۆڕە لێکتر مەبینەوە. بۆیە خوای پەروەردیگار بەم ئاەتە مبارەکەدا قەدەغەی کردکەوە ئێمە ئێکدی عیبدار بکەین، لە دوو عیبی یەکدی بگەڕین، ئەو برایەتەی کە هەمانە برایەتێکەمان نەمینێ. ولا آياتي تردا خوي پروردگار دفرمي واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. دفرمي خوي پروردگار دز بگرن بحبل الله، علماء فرمون يعني بكتاب الله، دز بگرن بقرآن خوي پروردگار كبيغمبر خوا صلى الله عليه وآله وسلم دفرمي كتابي خوي سريچي وكو گريسك وايا، سريچي لاي خوي پروردگارا وسريچي لاي ايويا دستي بيور بگرن. واذكروا نعمة الله عليكم، ايوش ايوا يادي او نعمتي خوي پروردگار بكنوا كاتك ايوا دجبني اكتم إذ كنتم أعداء فألف بين قلوبكم، كاتك ايوا دجبني يكتربون بواسي ام اسلاما بون برا يكتر فأصبحتم بنعمته إخوانا، بنعمتي ام اسلام بونسي بونا ببرای یەکتر کە ئێمە بەرنامەکەمان بریتە لە پاراستنی برایەتی بەهۆی ئەم ئیسلامە، بەهۆی ئەم قورئانە، بەهۆی ئەم پێغەمبەرە صلی الله عليه وسلم بووینە برای یەکتری، کەواتە دەبی ئەو برایەتە زۆر چاک و باش بپارێزین بەپێی ئەو ڕێنمانەی خوای پەروەردگار جەل جەلاله لەو دوو ئاەتە مبارەکەیدا کە ئێستا خوێندمەوە. مامۆستا حکمی برایەتی و پاراستنی برایەتی ئیمانی چییە؟ زۆر کەس تا ئێستا ئەزانن برایەتی ئیمانی شتێکی لۆکاڵی و ئاساییە،
ئەنی مرۆڤی وامانەیە هێندەی کە گرنگی بە نوێژە سونەتەکەی و بە ڕیشی و بە جلو بەرگەکەی و بە کۆمەڵی شدەدا هێندە گرنگی بە برایەتە دینیەکەی نادا. حکمی چییە و ئیسلامی پیرۆز چۆن حکمەکەمان بۆ دیاریەکە؟ ئێمە ئەوکوس لە سەرەتای بەرنامەکەتدا خی گەورە پاداشت بداتەوە پێشەچی و سەرەتایەکی زۆر جوانت داڕشت و باست کرد. یعنی بەعقیقەت زۆر جاریوێ ئێمە لەبەر سنەتێک واز لە برایەتەکەی دینین کە زۆر شتەیە لە دینەکەی ئێمەدا سنەتە مباحە جاریوێ ڕێپێدراوە، بەڵام ئەم برایەتیە بە نەسی ئاەت واجبە لە سەرمان چۆن نوێژ و ڕۆژ و زەکات و حەج واجبە ئەو برایەتێش واجبە. چووکەلۆ تەماشاکە خی پەروەردیگار لە قورئانی پیرۆزدا دەفەرمێ وأطيعوا الله والرسول ئێوە چ بکەن؟ دەفەرمێ ئیتاعی خوا و ئیتاعی خوا بکەن و ئیتاعی پێغەمبەریش بکەن صلى الله عليه وسلم ولا تنازعوا. تەماشەکەن زانا خی پەروەردیگار نیزاع و کێشە و دوژبنایەتی و ململانێ لە گەچی باس کرد. فەرمووی ئیتاعی خوا بکەن لە سەرتان واجبە، ئیتاعی پێغەمبەر بکەن صلى الله عليه وسلم لە سەرتان واجبە، و چی بکەن؟ و لە سەرتان واجبە نیزاع و کێشەتان نەبی. ولا تنازعوا چ بکەن؟ با نیزاعتان لە بینیدا نەبی، کێش و ململانێتان لە بینیدا نەبی. ئەفەرمی فتەفشەلوا دوایە فەشەل دینن لە هەموو ئیش و کارەکاندا، لە هەموو ئیش و کارەکانتاندا فەشەل دینن فتەذهب ریحکم قووەتیشتان دەڕوا. کەواتە ئێمە کاتێک برایەتی نەکەین قووەتمان دەڕوا، بێهێز دەبین، دوژمن بەسەرماندا زاڵ دەبی، بۆیە دەبی زۆر ئاگامان لێبی. ئەنجا ئەفەرمی وەصبیڕوا، ئەها خوای پەروەردیگار لە کۆتایی ئاەتەکەدا لە فەرمێ وەصبیڕوا ئین الله مع الصابرین. کەواتە برایەتی سەبری دەوێ. ئەتو هەر تۆزێک قسەی چانگوت ئەتو هەر بچی شتێک بنووسی، هەر شتێکیان گۆ ڕەت بدەیەوە، هەر شتێکت بیست ڕەت دەچی بنووسی، ئەو کاتە لە ڕێزی ئەوانە نەبووی کە خوای پەروەردیگار ئەفەرمی وەصبیڕوا سەبر بگرن ئین الله مع الصابرین. کەواتە واجبە ئێمە ئەو برایەتەی بکەین، واجبێکی زۆر گرنگ و مهمیشە، چونکە کاتێک ئێمە برایەتی نەکەین ئەو کاتە پەرت و بڵاو دەبین. کاتێ پەرت و بڵاو دژبین دوژبن بەسەرمان دازار دەبی، وەکو خوای گەورە فەرمووی وەتەذهب ریحکم قووەتتان دەڕوا، هەموو دوژبنێک سەرتان تێدەنێ. بەڵێ حکمی ئیسلام ئەوەیە ئەو برایەتیە واجبە وەکو بیبێلەی چاوەکانمان بیپارێزین. بەڵێ مامۆستا وەگەزانی برایەتی دینی دوو ڕووی جەستەیی و معنەوی هەیە، تەوقەکردن و ڕووی خۆش و زەردەخەنە و باوەش پێداکردن. ئەمە لایەنە ڕواڵەتیەکەیەتی، نەمانی بغز و کینە و پاکبوونەوەی دڵ و دەروون، ئەمەش لایەنە ناواخنی و دەرونیەکەیەتی. بەبێ لایەنی دەرونی زۆر جار مرۆڤ ڕواڵەتیان ئامادەی برایەتی ئەکات، بەڵام کاتێک کە قسەیەک ئەبیستە یان شتێک ئەکترێ یەکسەر ئەوەی کە لە ناخایەتی دەرەکەوێ، وەکوڵی پەردەی لەسەر نامێنێ و ئیدی برایەتیەکە نامێنێ. ئێمە چۆن لە پێشدا هەوڵی ئیسلاحکردنی ناخ بدەین، لە ناخەوە برایەتیەکە دروست بکەین، اینجا بە ئەو کاتە جەستەش ئەبێتە ملکەچ و کۆیلەی ناخ و دەروونمان. چۆن ناخ پاکەینەوە، برایەتی تێ زیندوو بکەینەوە، تێدا بچێنین بۆ ئەوەی جەستەش ملکەچ و فەرمان بەرداری ناخ و دەروونمان بێ. پێغەمبەری ئەکرەم صلی الله عليه وسلم لە فەرمایشتێکدا دەفەرمێ لۆ ئەوەی ناو دەروونمان پاک بکەینەوە، دەفەرمێ ولا تباغضوا بغضتان بەرامبەر یەکدین نەبی، ولا تحاسدوا حەسوودی بە یەکتر مەبن، ولا تنازشوا ولا تدابروا پشتێکتر مەکەن. ئەی چی بکەین؟ ئەفەرمی وەکونوا عیباد الله ئیخوانا ببنە بەندەی خوا و برای یەکتر. تەماشا ئەو تعبیرە جوان و بەهێز و بەقووەتە ئەو هەمووی پەیوەندی بەناخی ئینسانەوەیە. وەکونوا عیباد الله ئیخوانا، بزانە ببنە بەندەی خوا، ببنە برای یەکتری. چکە کاتێک ئێمە لەگە یەکتر باش بووین، کاتێک ئێمە لەگە یەکتر باش بووین، خوای پەروەردیگار ڕەحممان پێ دەکا. وەکو لە فەرمایشتێکی تردا دەفەرمێ الراحمون يرحمهم الرحمن، ئەوانەی کە بەڕەحمن لەگە یەکدی برادەراتی دەکەن، ڕەحمان یعنی خوایە ڕەحمیان پێ دەکا. ئەنجا ئەفەرمێ يرحموا من في الأرض، ئەی ئەو کەسانی کەوا لە زەویدانە
ڕحم بە یەکتر بکەن برایەتی لەگە یەکتر بکەن یەرحەمکم من فی السەما یەرحەمکم من فی السەما ئەوەی لە ئاسمانی شەخوای پەروەردیگارە سبحانه وتعالى ڕحمتان پێ دەکا جا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی المسلم أخو المسلم أفرمي إيمان مسلمان براي مسلمانا لا يظلمه ظلم لناك ولا يخذله وهو شرمزاري شناك ولا يحقره بكمش تماشيناك أنت أفرمي المسلم كل المسلم على المسلم حرام أفرمي مسلمان هموي لمسلمان حراما هر هموي يعني زنابت باسي ناخي إنسان إيمان دارت كل ولا قال روي روالتي ناوى ودروا طبعا هردو شيء حرامة وكو بيغمبر صلى الله عليه وسلم فرمي كل المسلم على المسلم حرام مسلمان هموي حرام لسا مسلماني شي تماشك دمه ها خوينكي وماله ومالكشي ثروة سامانكشي الحرام وتلك وعرضه واتكسايتي وابرويكي اوشي هم لسرة حرامة او فرمايشتي بيغمبر صلى الله عليه وآله وسلم كإمامي مسلم رواية دكا بري براستي ئێمە زۆر گرنگە ئاگامان لەو فەرمایشتەی پێغەمبەر بی صلى الله عليه وسلم کە ئێمە لە یەکتر حرام کراوین نابی دەممان بچێتە ناموس یەکتر باسی یەکتر بکەین نابی دەستمان بچێتە خوێنی یەکتر نابی یەکتر شەرمەزار بکەین ئەو فەرمایشتی پێغەمبەرە صلى الله عليه وآله وسلم. بەڵێ مامۆستا وەک دیارە پێم وایە فەرمودەیەکی پێغەمبەری خواژەیە صلى الله عليه وسلم کە لە کاتی تەفرەقەدا مرۆڤ بە قەدی داردا بکە بۆی باشە لەوەی کە دەم وەربداتە ناو تەفرەقە و پەڕاگەندەیی کەواتە پاراستنی برایەتی زۆر قورس و ئەرکێکی گرانە. ئیسلامی پیرۆز چۆن مەدح و سەنای پارێزەران و بەدیهێنەرانی برایەتی دینیەکە ئەکات چۆن وەسف و سەنای و کەسانەیەکە کە برایەتی دینیەکە ئەپارێزن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە فەرمایشتێکدا دەفەرمێتن من سەتەڕە مسلیمەن هەر کەسێک برایەکی مسلمان عیبێکی دابپۆشی سەتەڕەه الله في الدنيا والآخرة هەر کەسێک عیبی مسلمانێک دابپۆشێ کە عیبێکی هەبێ باسی نەکا لە دنیادا خوای پەروەردیگار لە بەرامبەردا ئەم مسلمانە ستر دەکا عیب و عارەکانی دادەپۆشی لە دنیا و لە قیامەت کەچی ئەو مسلمانە بەس لە دنیای عیبی ئەو مسلمانی داپۆشیە خوای پەروەردیگار سبحانه وتعالى لە ڕۆژی قیامەتێدا هەموو عیبەکانی دادەپۆشی و لە قیامەتێشدا عیبەکانی دادەپۆشی بزانە ئەو پاداشتی ئەو کەسەیە و هەروە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەفەرمێ سیباب المسلمی فسوق جوێندان بە برای مسلمانت فاسق بوونە و دەرچوونە و هەروە قتاله كفر و هەروە دەستچوونە خوێنی مسلمانەکەش کوفرە واتە کوفری ئەو کوفرەیە کە ئینسان لە میلەت دەرناسی واتە کوفری گسکە عولەمان دەفەرمون بۆیە هەر کەسێک عیبی مسلمانێک داپۆشی خوای پەروەردیگار عیبەکەیدا دەپۆشی چونکە باسکردنی خەڵک سێ نەوعی هەیە یەکەمیان پێ دەگوتێ غەیبەت دووەمینیان پێ دەگوتێ بوختانە بە کوردی پێ دەگوتێ بوختان سێمینیان پێ دەگوتێ ئیفک تەماشەکە غەیبەت ئەوەیە کەسێک عیبێکی تێدا هەبی ئەتوباسی بکەی ئەوە غەیبەتە بوختان ئەوەیە کە تێیدا نەبی ئەتوباسی بکەی ئەدی ئیفک چییە ئیفک ئەوەیە ما بەلەغەکە ئەوەی ئەتو پێدگەی لە ناو خەڵکی دابرا بکەیەوە ئەوانش هەرسێکیان گوناه و تاوانن بۆیە خوای پەروەردیگار سزای ئەو کەسانە ئەدا ئەوانەی عیب و عاری مسلمانان بە گۆڕێوەرەکەن غەیبەتیانەکەن باسییانەکەن عیبەکانیاندا ناپۆشی بەڵام ئەو کەسانەی عیبی خەرچی دادەپۆشێ خوای پەروەردیگار سبحانه وتعالى لە دنیاشدا و لە قیامەتیشدا عیبەکەی دادەپۆشی و پاداشتی زۆر دەداتەوە. تۆ بە مامۆستا بۆچی لەگەڵ ئەم هەموو ڕێنمایی و فەرمایشت و فەرمودە جوانانەدا ئێمە کاری پێ ناکەین ینی وەکو ئەڵێ فەرمودەکە لە شوێنێک کەوتو ئێمە لە شوێنێکی تر خەریکی کارین هەر سەیری فەیسبوک کەین مسلمانان بەڕاستی ئەگە بڵێن فەیسبوکمان بۆ گەن کردووە فەیسبوکمان کردوتە شوێنێ بۆ سوکایەتیکردن بە یەکتر ئازاردان هەڵدانەوەی عیب و عاری یەکتر ئەوە ناڕاستمان نەگوتوە بۆچی مسلمانان ئەمە ڕەچاو ناکەن یا کاری پێ ناکەن؟
پرسیارەکە زۆر جوانە دەست خۆش بیاخۆ خوا پاداشت داتەوە دیارە ئێمە ئەو دوو ئاەتەی مبارەکەی سەرەتا خوێندمانەوە هەردووچی لە کۆتایی ئاەتەکە خوای گەورە فەرمووی وەتەقوا الله کەواتە ئێمە نەبوونی تەقوایە کەوا لە فەیسبوک و لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا شت لەسەر یەکتر دەنووسین بەڕاستی دەبی مسلمانان وشیار بن ئاگادار بن زۆر جاری وایە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا کەسانێک بە ناوی مستعار بە ناوی خوازرا و عنی بە ناوی غەیری ناوی خۆیان شتێک دەنووسن بۆ ئەوەی سەف و ڕێزی مسلمانان تێک بچی بۆ ئەوەی مسلمانان شت لەسەر یەکدی بنووسن مسلمانان یەکدی عیبدار بکەن هەتا وەکو بە خۆیان لە بەرامبەرماندا پێ بکەنن ئینجا ئێمەش خەریکی یەکتر بین نەخێر بۆ ئەوەی مەشغوڵمان دەکەن بۆ ئەوەی ئێمە مەشغوڵ دەکەن سەرقاڵمان دەکەن هەتا وەکو ئاگامان لەو پرۆسە و لەو مەشروع گەورە نەبی کە برایەتی مسلمانان ئێستا لە ئارادایە چەند قۆناغێک چوویتە پێش سوپاس بۆ خوای پەروەردیگار دەیانەوێ مەشغوڵمان بکەن چونکە کەسانی ئەلمانی و بێدین کەسانی گۆڕا و دۆڕا و شکست خواردوو کە لە مەیداندا خەرک و جەماوەر سیقەی پێنەماون ئێستا خەڵک هیوا و ئاوات و ئەمەلی ئەوەیە مسلمانە دەست بەدەست نوێژەکان کە بێنە مەیدانێ خەرک لە گەندەڵی لە فەسادی لە نادادگەری ڕزگار بکەن بەرەو عەدالەتی ئیجتیماعی و بەرەو خەرک لە خۆشگوزەرانی دابژن بۆیە دەیانەوێ مسلمانان بە یەکتر خەریک بکەن وەکو جاری وەیە کابرا عیبێکی هەیە دەیەوێت کەسی بەرامبەریش عیبدار بکە بەرێکا کە فەرمو هەممان پێکەوە وەکو یەک عیبدارین ئەوەش لە قاعیدە و لە یاسا و ڕێسایەکان داوانیە خوای پەروەردیگار لە قورئانی پیرۆزدا دەفەرمێ ئەفەنەجعل المسلمین کەالمجرمین ما لەکم کەیفە تەحکومون ئایا چۆن ئێوە مسلمان و مجریم و تاوانبار وەکو یەک تەماشا دەکەن ما لەکم کەیفە تەحکومون ئەوە چ حکمێکە ئێوە دەدەن بۆیە ئێمە دەبی هۆشیار بین ئاگادار بین لە ڕێی کەسێک کە لە فێسبوک شتێک دەنووسی لە تۆڕە کۆمەڵایەتیان شتێک بڵاوە کاتەوە دەبی مسلمانان خۆیان بەو شتانەوە خەریک نەکەن خوای پەروەردیگار سوبحانه وتعالى لە قورئانی پیرۆزدا دەفەرمێ وەلەقەد کەڕەمنا بەنی ئادەمە ئێمە ڕێزمان لە ئادەمی زاد ناوە و ئەگەر ئەو ئادەمی زادە ئیماندار و مسلمان بی زۆر بەڕێزترە کەواتە خوای پەروەردیگار با بزانین ئێمەی لۆ ئەوە دروست نەکردووە کەوا خەریکی مجادلە و مناقەشە و چێشمە چێشم بین بەرکو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە فەرمایشتێکدا لە فەرمی هەر کەسێک مجادلەی هاتە پێش ئەگەر لەسەر حەقیش بوو لە بەخاتی خوای پەروەردیگار وازی لەو مناقەشە و مجادلە هینا خوای پەروەردیگار لە ڕۆژی قیامەتێدا على رؤوس الخلائق لبرساوي أهم خلقا پاداشتی ئەداتەوە بە چاکترین شێوە بۆیە ئینسان زۆر لەوە گەورەترە خۆی بە مناقەشات و مجادلات و شت نووسین دروست بکە ئێمە کە خوای پەروەردیگار درستی کردین و بە تایبەتی ئیماندار و مسلمان بۆ ئەوە هاتوونە خوای پەروەردیگار بە خەلیفە باسی مسلمان دەکا بە خەلیفەی خوایە لەسەر زەوی خەلیفەی خوا لەسەر زەوی دەبی زەوی ئاوەدان بکاتەوە دەبی قەوارەیەکی سیاسی قەوارەیەکی پڕ لە دادگەری بۆ ئەو خەرک و میلەتە دابمەزرێنی دەبی خوو ڕەوشتی جوامی خەرک تەماشای بکە دەبی هەموو خەرک چاوی لەوەی بی مسلمان جارێکی تر بێتەوە مەیدانێ دوژبنانی خوا و بێدینان و ئەوانەی فەشەویان هینا و ئەوانەی گۆڕا و دۆڕاون لە مەیداندا دەبی ئەوانە لابکەون دەبی مسلمان بێنە مەیدانێ قەوارەی سیاسی بۆ خەڵک دروست بکەن پێشەوایەتی خەڵک بکەن مسلمان زۆر لەوە گەورەترە خۆی بە فەیسبوک بە داما بە دۆمینا بە مناقەشە و بە مجادلە خەریک بکە بۆیە مسلمان دەبی خۆی بناسی دەبی ئیماندار و مسلمانان بە تایبەتیش لە کوردستاندا کە ئێمە لە بارودۆخ و هەڵو مەرجێکی سەخت و جواردا دەژین بۆیە مسلمانان ئەبی هۆشیار بن و ئاگادار بن یەک ڕێزی و برایەتی چاک بپارێزن هەتاوەکو خەڵک بیان کاتە پێشەوای خۆ نەک خەرک پێمامرێ ئێوە کلکن هەموو دەمێت لە دوو ئێمەنا ئەبێ خەڵک تەماشای ئێمە بکاو دەرس و عیبرەت لەمەوەگری و ئێمە ببینە براگەورە ئێمە هەتاوەکو چووکە عەدالەت و یەکسانی و دادگەری تەنها لەکە مسلمانان و تەنها لەکە ئەو لایەنە ئیسلامیانەکەوە لەسەر شەریعەتی خوای پەروەردیگار دەڕۆن دەست بە قورئان و سونەت وەردەگرن تەنها لەکنەوان داد و دادگەری و عەدالەت بەدەست دەکەوی زۆر باش مامۆستا قسەیەکی جوان و مانادار هەیە کە هەندێک کەسیش دەڵێن فەرموودەیە فیتنە خەوتووە نەفرەتی خوا لەو کەسەی کە بە خەبەریە ئەمە قسەیەکە لە واتادا زۆر جوانە و ئەگەر چی فەرموودەش نەبێ
ئایا ئەوانەی کە هەوڵی دروستکردن و زیندووکردنەوەی تەفرەقە و پەڕاگەندەیی و ناکۆکی نێوان مسلمانانە دەن ئەم قسە جوانە بەسەریانە تەطبیق نابێ ئەمانە زیندووکەرەوەی فیتنە و ئاشوبنی لە کۆمەڵگەدا؟ بەتەکید جاری وایە کابرا بە یەک قسەی جاری وایە کابرا بە یەک قسەی دەچیتە ئاگر، جاری واشە کابرا بە یەک قسەی دەچیتە بەهەشت. بۆ یەکی لە زانایە قسەی زۆر جوان دەکا دەفەرمێ هەر ئەو زمانەیە ئینسان پێدەتە ناو بازنە ئیسلام کە دەرێ ئەشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. جاری واشە کابرا کوفرێک دەکا هەر بەو زبانەی لە ئیسلام دەرەچی. جاری وایە زانیمانە و بیستومانە کەسێکی ڕێنمایی کردووە دوایە ئەو کەسە بوو تەقاعیدێکی گەورە دەیان کەس و هەزاران کەس لەسەر دەستی هیدایەتی وەرگتووە. جاری واشە زانیمانە و بیستومانە کەسێکی گومڕا کردووە هەزاران کەس بەواستەی ئەو کەسە گومڕا بووە. بۆیە جوانیان گوتووە فتنە نووسووە لعن الله من أيقظها، لعنەتی خوا لەو کەسەی کە ئەو فتنە بەخەبەردنی بەڕێ ئەو کابرایە فەسادی براوەکاتەوە لەسەر زەوی. خواي پروردگارش لقرآن پیروزدا كلا سورة البقرة دفرمي وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون. خواي قول القرآن دا دفرمي كساني كنا كبيامريكا كقصي خراب مكان فسادي براو مكانوا خلق تيك برمدن دەن ئەمە بۆیە ئەوشتە براوەکەینەوە هەتا وەکو چاکسازی بکەین و هەتا وەکو ڕەدی نووسینان بدەینەوە و ئەو شتەی بەبیر خەرچی دێنینەوە. لە کاتێکدا خوای گەورە ئەفەرمی ئەلا یان ئاداتی تەنبیه و ئاگادارکردنەوە ئەلا ئینەهم هم المفسیدون، ئاگاتان لەبی ئەوانە تێک دەرن، ئەوانە فاسدن و خەرچی بە فەساد دەبن و ناڕێکی و نائەدالەتی و بەتڕەوشتی و ئاژاوە و مەشاکل لە ناو مجتەمع و کۆمەلگە و مسلماناندا براو دەکەنەوە. وەخوای پەروەردگاریش لە قورئاندا دەفەرمێ إن الله لا يحب الفساد، خوای گەورە فەسادی خۆش ناوێ. فەساد ئەو کەسەیە کەوا خەرچی تێک بەرەدا کەوا ئاژاوە و دووبەرەچی لە نێوان خەڵکی براوەکاتەوە خەرچی تووشی مەشاکیل و کێشە و گرفتەکە. بە تەکید خوای پەروەردگار هەڕەشەی زۆر لێ کردووە لەو کەسانە، بەڕاستی گوناه و تاوانێکی زۆر گەورەیە. ئەنجا تەماشا دەکەین یەکێ لە خێزانەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم کە ناوی سەفیە، کاتێ خێزانێکی تر کە عایشەخانە بەس ئەوەندە دەرێ سەفیە تۆزێک بەشنی کورتە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمی والله قسەیەکت کرد ئەگەر لەگەر ئاوی بەحری تێکردکەی بەحرەکە هەموو پیس دەکا. ئەوە قسەیەکی چەند لە چاو ئەو قسانێکە کە دەنووسرێت و بڵاوەکرێتەوە چەند شتێکی سادە و ساکارە. بۆیە دەبی زۆر ئاگامان لێبی کاتێکێ لە ئەسحاب دەکوژرێتن لەسەر کارێکی خراپ، ئەجا هەندێک لە سەحاب دەرێن دەبایە خۆی بێدەن کردبایە و بۆچی ئەو قسەی کرد و خۆی ئاشکرا کرد و پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێ دەگاتە لای کەلاکەکی تۆپی و بەس ئەسحاب دەرێ بیخۆن دەرێ ئەوە چۆن دەخورێ ئەی پێغەمبەری خوا فەرمووی چۆن تازە باسی ئەو کەسەتان کرد ئێستا وا لە ناو ڕووبارەکانی بەهەشتەیە دەگەڕێ و دەسوڕێ دووجارەوە باسی کەسێک دەکەی لەوانی ئەو کەسە زۆر چاک و باش بێ چکە پێچەوانەی فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جولایەوە وەکو ئەو فەرموودەی پێغەمبەری خوامان خوێندەوە المسلم على المسلم حرام، مسلمان هەمووی لەسەر مسلمانی حرامە چی دەمه وماله وعرضه. ئەتو باسی یان باسی خوێنی دەکەی یان دەست لۆ خوێنی دەبەی یان دەست لۆ ماڵی دەبەی یان دەست لۆ ئابڕوو کەسایەتی دەبەی. ئەو فەرموودەی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. خوای پەروەردگاریش لە قورئاندا دەفەرمێ فليحذر الذين يخالفون عن أمري، با ئەوانە لە خوا بترسێن کە پێچەوانەی فەرمانەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم دەزورێنەوە. ڕەشیان زۆر لێکراوە ئەوانەی پێچەوانە و مخالفەی فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەزورێنەوە و فەسادی لە ناو مسلماناندا براوەکەنەوە خەرک تێک بەرەدەن. بەڵێ مامۆستا زۆر جار دوو حیزب یا دوو گروپی مسلمانان یا دوو ئەندامی یەک لە حیزبە ئیسلامیەکان کە دژایەتی یەکترەکەن یان نهێنی و عیب و عاری یەکێک لە حیزبەکانیان بازەکەن ئەگونجێ بوهتان و تۆمەتێک بێ و ڕاستی نەبێت. چۆن ئەندامی حیزبە باسکراوەکە یا ئەو حیزبەی کە باسی کراوە و
عیب و عار و نهێنیەکانی باسکراوە چۆن خوای گەورە فەزلی ئەو تاکە یام ئەو گروپە بازەکە کە دان بە خۆیدا ئەگرێ و ڕەدفعلی نابێ و ڕق و بغز و تووڕەیی خۆی لە بەر خوای گەورە خواتەوە بۆەوەی کۆمەڵگەکە و برایەتیە دینیەکە نەشێوێ ئەمەیان زۆر مەزنترە کە حیزبێ گروپێ تاکێک زاڵ بێ بەسەر هەست و تووڕەیی و بغز و کینەی خۆیدا. طبعا كبر الصبر ناقري له ويا خوال القرآن أفرمي واصبروا صبر بقرن إن الله مع الصابرين هكا جان آرام بقرن خواي پروردگار لگا او کسانی که آرام دگن اتو ازنا که خواد لگربی اگر صبر بگری خواه لگرد دایا اگر صبر نگری دو عزبتیک بردی او الشیطان لگرد دایا تکاویشی شیطانا یک رزي زور گرنگو مهمه كره بسا بأما درس عبرت وقرين استامن كتابه كم لبردستا وعد خوين موا جنابي مامستا علي بابيرا بيروريا كانم لوي لصالي 1980 لطهران لقر مامستا علي بابير لقر مامستا صلاح الدين لطهران يقدي دبين لصالي 1980 لبيناوي او اسلام دا او دو سركده خريجي خدمت كرني ايني بيروزي اسلاما كسك كاتازا لولا رادي نتاري ديتيا نسويري دوتيا نروجك ترسي ديتيا نلرسي ديتيا نبرسيتي دي لبيناوي اسلاما يستا لولا راهات يشتاق دنوسي ديوي او دو عزبك خاوني خباتا يا عزبكاني ترل بكو كومالي اسلامي وكو يقرتو اسلامي وكو بزوتنوي اسلامي كيستاوا برايتيك دكن وكو نمامي كان ناشتوا والله هركسيك بيوي او برايتيك دا گناه بارو تاوان بارا هركسيكيش او وكو ديوارك بلوكيش لسد ديوارك دابني او ازلو پاداشتي زور اگاتي بوي با اوانا لخوا بترسين خواي پروردگار هرشيان لدكا كورا بس با ايما درس ور بگرين تماشاكن لولاتي وكو باكستان تسارد حزب اسلامي ليا بو بيكوا دحاوينا وبيكوا برايتي دكان بو ايما حزب اسلامي نتوانين اداره بكين تماشاكن والله ايما اقوياء درسو بنت لدورو برمان وبگرين تماشا لكاتي دوش بناني خوا بپلانی دشمنانی دروا کوا انقلاب دکری بسر او دولتی ترکیه دا تماشاکی پیرژن و مندال دینا بن تایکانی بن زنجیری دبابی آمادنا دبابیان بسر کوي بلام او برایتیان بمینه بلام او دولتک بدنگ و رنج خوان درستیان کردوا نابی او دولت بروخه بوچی اما او برایتین کین تماشا دکین لسالی 1991 کاتی رجیمی بعث کویت داجر دکا صدام ديوي لوي دولتك دروز بكا وكو تنفيذي وتشريعكي كردستان ديوي اوها دولتي زاشايتي دولتي كارتوني دروز بكا حتى بركا كخرچي كويتي بخو انقلابيان كرد دولتي خوان ديوي عندك لكويت دولتي كان بودا مزريني سربا اسمي بعسي عربي اشتراكي بي بلام يك نفري بدس نكود زاشايتي بو حكومه عراقي بكا بو چەند مانگێک لە شاری لە دەوڵەتی کوێت مایەوە هەمووی خاپور کرد و تێچیدا بەڵامی یەک نەفەری بەدەست نەکرد جاشایەتی بۆ بکە چونکە برابوون لەگەیەکدی تەبابوون و یەک ڕێز بوون بۆی بە ناساری ئەو دەوڵەتەی بەجێهێشت و هاتن دەوڵەتی خۆیان دامەزراندەوە بەسە با ئێمە دەرس و عیبرەت لە دەور و بەرمان وەگرین ئەو برایەتی بکەین بەس کورد بەداخەوە زۆر زەوا فێرین ئێمە خیانەت لەگەیەک دەکەین لە پشتەوە بە خەنجەران لێک ئەدەین برایەتی ناپارێزین کیانەکانمان ناپارێزین حیساب لە یەکتر ناکەین ئێمە کە ئێستا لە 150 خاچی کوردستانمان لەدەستدا ئەگە برایەتیمان کردایە وامان بەسەردەهات او همو سروت و سامانەی کە لە بەدەستماندا بوو ئەگە بە برایەتی سرفمان کردبایە لەو میلەتەمان سرف کردبایە ئێستا دەکەتە بەدەستی عراق و ئەوان بە کەیفی خۆ ئەوتا چەندی بیانەوەی پارەت بدەنێ چونکە برایەتیمان نەپاراستیە یەکڕێزیمان نەپاراستیە بۆ ئێوە وامان لێدێ وردە تەنازول دەکەین بۆ دوژبنان بەڵام ئەگەر خۆ بە خۆمان تەنازول بە یەکتر بکەین یەکتر ببورین برایەتیشمان دەبینە خاوەن کیانی خۆمان دەبینە خاوەن ئابووری خۆمان دەبووینە خاوەن قوارەی سیاسی خۆمان بۆیە بە برایەتی و بە یەکڕێزی و بە وحدەت ئینسان بەهێز و بە قووەت و بەڕێز دەبی ئەگە ناوەکو خوای گەورە فەرمی فتەفشەلوا فەشەل دینن وتەذهەبە ڕیحکم قووەتیشتان دەڕوا. زۆر باش مامۆستا بۆچی وا هەستەکرێ یام دەیبینین لە ئێستایە ناوچەگەرێتی و مەزهەب و حیزب و زمان و کەلتور و زۆر شتی گچکەی تری
بێکەڵک و بێمستەوە شوێنی برایەتە دینیەکەیان گرتوتەوە. مرۆڤی وا هەیە ئامادەیە لەبەر حیزبەکەی لەبەر مەزهەبێک تەنانەت کە مەزهەبیش بە ئیسلامیش بێ لەسەر ناوچەگەرێتیەکەی لەسەر زمانەکەی وەکڵێ ڕێگی لاملی بەرزە بێتەوە و هەڵ ئەچێ، بەڵام ئامادە نیە لەبەر پاراستنی برایەتی دینی وەکڵێ شتێ بەدڵیا بێ، ئەم هەستێ بجوڵێیان بۆ منە خوڕپەیە بەدڵیا بێت و پێی ناخۆش بێ. بۆچی ئەمە وای لێ هاتووە لەم سەردەمەدا؟ بەڕاستی هەمووی دەگەڕێتەوە سەر لاوازی ئیمان. واللهی ئێمە ئەگەر ئیمانێکی بە قووەت و بەهێزمان هەبی ئەو هانابین. بۆ تەماشا دەکەی ئەصحابی پێغەمبەر صلی الله عليه وسلم سەحابە هەبووە لە مەیدانی جەنگدا بابی لە بەرامبەریدا بووە، ئامادە بووە لەو شەڕە بەشداری بکات چونکە بابیشی لە شەڕەکەدا بووە لۆ چونکە ئەوە حەق بووە ئەوە ناحەق بووە. ئەتو نابی وەڵا ئەوە لە گروپی منە كل حزب بما لديهم فرحون، كابراي جاري وين ناحقه دفاع لنا حقيدك نخير دبي اتوب حق لتشيبي دفاع لحق بكي تشي زياتر بابند بالشريعه شباب تشي زياتر بابند بالسنه بيغمبر صلى الله عليه وسلم حق الراستقين كدويدا بيغمبر صلى الله عليه وسلم فرموي ليس منا من دعا الى عصبيه لا يمنيه او كسيكوا سدكا او داوي دمارجيري دكا الرقص برسيدكا ومات على عصبيه او كسل لا يمنيه ودشمري لسر دمارجيري او دمارجيريا پیغمبر خدا صلی الله علیه و سلم فرمی او شتێکی بۆگەنە واسی دەبینن. زا پیغمبر صلی الله علیه و سلم زۆر خەریک بوو هەتا مجتمع و کۆمەلگایەکی وای دروست کرد کە مجتمعێکی چاک و باش و پاک بێ. ئێمە هەر کاتێک حەق لە چێبی دەبی دیفاع لەو جێ بکەین کە حەقە، یعنی چێ حەقە ئەبین لەگە ئەو دابین. چونکە بەڕاستی کاتێک مسلمان معنای چییە؟ بۆ بە تو دەرێ مسلمان يعني استسلام وعتسي يعني تسميلي امر وفرمان كاني خواي پروردگاري سبحانه وتعالى او كاتا دلت خوشبي والله كاتك كآياتك هي فرمايشتك پیغمبر صلى الله عليه وسلم كاتا او آيات لچين دري اتو لقا او آيات بي لقا او فرمودي بي يان كام حزب زور حقته لقا بي يان كام زور حقي قد تو لقا او حق بي والله دريش تخوش دبي والله خواش لي راسي دبي والله سرج دكبي بلام او دمارجيريا او تعصبياتيا او ناوسقرياتيا او زمانقرياتيا او هموي زهالة نزانينا بوي او برتوازيش وايلي كديك ايمتوشي او صعبين حتى واس لو نخوشينين او بيقومان صار تانابينو هر دائما لنخوشي دابين هر نخوشي دابين بوي بيشوا عمر خواي پروردگار لي رازي بي افرمي عليكم بذكر الله افرمي لسرتانا ايوه بازمانتان بيادو ذكر قصي تاكو باشو حقبي فإنه شفاء لودي وإياكم بس آقادار بن بس بإياكم آقادار بن لا تفرقا لا قصي خراب فإنه داء سك أو نخوشيا كواتا لقى حقبون علاجه وتارسره وشفايا لقرنا حقبون وشتي خراب وغيبته وخرابه او انا هموي درد لنا في خلق دا برابدا بنوع زۆر باش مامۆستا باباز لە هەڵوەشێنەرەوە و هەڵدێرەکانی برایەتی ئیمانی بکەین بە چی هەڵدەوەشێتەوە ئەو هۆکارانە چین و بە شێوەیەکی گشتی ئەگەر ڕیزبەندی بۆ بکەین لەوەچە لە ئەسنای قسەکان جەناب ئاماژەت بە هۆکارەکان کردوێ بەڵام پێم خۆشە بە ڕیزبەندی و یەک لە دوایەک باز لە هەڵدێر و هەڵوەشێنەرەوەکانی برایەتی ئیمانی بکەین. دیارە گومان لەوەدانە ئێمە چۆن ئەتوانین پابند بین بەو برایەتیە و چۆن ئەو برایەتیەش هەڵەوەشێتەوە. یەکەم پابند بین بە قورئانی پیرۆز، چکە کاتێک پابند بووین بە قورئانی پیرۆز قورئان پێمان دەفەرمێ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، دەست بە کتابی خوای پەروەردیگار وە بگرن ئێوە دەبنە یەک. کەواتە کاتێک دەستمان لە قورئانی پیرۆز بەردا ئەوە تەفرەقە پەیدا دەبی. یەک. دومینیان فەرمایشتە ڕاست و دروستەکانی پێغەمبەر
صلى الله عليه وسلم ئەگە دەست بە فەرمودەکانی پێغەمبەری خواوە بگرین ئەو کاتە وحدەتمان دەبی یەکڕێز دەبین کە دەستمان لە فەرمایشتەکانی پێغەمبەر بەردا صلى الله عليه وسلم ئەو کاتە پەرتەوازە دەبین و هەروەها دەرس و عیبرەت لە خەرچی پێشە خۆمان وەربگرین ئایا فلان کەس لەگە فران کەس تەبا بووە سەرکەوتوو بووینە بەڵام فران حیزب لەگە فرانە حیزب تەبا نەبووینە فەرمووتیان بەسەرات یان فرانە دەوڵەت یەکڕێز نەبوون تەفرت و نابوون بران فلانە دەوڵەت یەکڕێز و تەبانە وحدەتیان هەیە کەواتە ئەوەش ئەتوانی دەرس و شتی لێ وەگرین و هەروایە خاڵێکی تر حەقوایە لایەنە سیاسیەکان لایەنە ئیسلامیەکان ئەو کەسانی کەوا شت دەنووسن بانجیان بکەن لێپێچینەوەیان لەگەر بکەن کاکە بۆ بۆچی ئەو شتت نووسیوە کاتێک ئەگەر ئەوان بەدڵ محاسبەی بکەن بۆچی باسی فران کەس دەکەی بۆچی فرانە شت دەنووسی بۆچی فرانە بوختان دەکەی ئەگەر بێت و محاسبەی لەگەر بکەن چونکە دەبی ئەو کەسە یەکەم جا محاسبەی خۆی بکە وەکو پێشەوە عومەر خوا لێ ڕازیبی دەفەرمێ حاسبوا ئەنفوسەکم قبل أن تحاسبوا ئێوە محاسبەی خۆتان بکەن لە دنیاە پێش ئەوەی لە قیامەتێ محاسبە بکرێن دەبی ئەو کەسە هەست و شعوری هەبی محاسبەی خۆی بکە و حیزبەکەش لێ پێچینەوە لە کەرکەسەکە بکە و هەروەها ئەو شتانێکەوە بڵاو دەکرێتەوە ئەو کشتانێکەوە بڵاو دەکرێتەوە ڕەنگە ئەوە کەسانێک هەبن دەست بن هەوڵ بدرێ ئەو دەستانە کەشف بکرێن هەوڵ بدرێنکەوە جارێکی تر ئەو کەسانێکەوە شت دەنووسن بزاندرێن چێە واگە نەزاندرا چێە لایەنی بەرامبەر عوزر بینی تۆ بەرە کاکە ئەوە ئێمەنینە لە بەرامبەردا وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمی ئەگەر کەسێک باسی کەسێکی کرد ئەگەر زانی بووی ئەوە دەبی شتی باشی لۆی چاپکاتەوە و داوای لێبوردن لێ بکە و ئەگەر نەشی زانی بوو بە لەو شوێنەیدا مەدح و سەنای بکە ئەو کاتێ دەتوانی ئیشەکەی بۆ چارەسەر بکە. بەڵێ مامۆستا سوود و بەرهەم و سەمەرەکانی برایەتی دینی لە دنیا و لە قیامەتدا ئێمە چه سوودێک لە برایەتی دینی ئەبینین ئەو بەرهەمە چییە کە لە برایەتی دینیەوە ئەیچنینەوە و کەڵکی لێوەردەگرین بۆ دنیا و دوا ڕۆژمان. ئەو سوودانێکەوە ئەتوانی وەربگرین لە برایەتی یەکەم شت ڕازیبوونی خوایە سبحانه وتعالى هەر کاتێک خوای پەروەردیگار سبحانه وتعالى لە بەندەکانی ڕازی بوو بە تەئکید ئەو بەندە دەباتە بەهەشتێ سەرفرازی دنیا و قیامەت دەبی جا چ لەوە خۆشترە ئینسان خوای پەروەردیگار لێ ڕازی بی و سەرفرازی دنیا و قیامەت بی ئەوە زۆر میمە. خاڵی دووەم لە سوودەکانی مرۆڤ دایمەن دڵی خۆشە بی چونکە بەڕاستی ئەو کەسانێک حەسوودی بێکتر دەبن غەیبەتی یەکتر دەکەن لەسەر یەک دەخوێنن دائیمەن دڵیان نەخۆشە سبحان الله بڕۆ تەماشەیان بکە دائیمەن دم و چاویان گرژە دامیان نەخۆشن لە دکتۆرانن دائیمەن نەخۆشن بەڵام ئەو کەسانێکەوە غەیبەت ناکەن دڵسۆزی ئیسلامن مەدح و سەنای مسلمانان دەکەن بۆ مسلمانان دڵسۆزن ئەو کەسانە دائیمەن دڵیان خۆشە کەواتە ئەو دڵخۆش بوونە بەدەست ناکەوی زۆر گرنگ و مهمە. خاڵێکی تر لە سوودەکانی یەکڕێزی و برایەتی کاتێک مسلمانان یەک بوون خوای پەروەردیگار ڕەحمیان پێ دەکا وەکو خوا فەرمێ ئەوە حەدیسی قودسیە پێغەمبەرە فەرمی بەڵام حەدیسەکە قودسیە حەدیسی قودسی مانای وەیە لەفزەکان لە دەوی پێغەمبەری خوا دەرەچن بەڵام ماناکەی خوایە سبحانه وتعالى الراحمون يرحمهم الرحمن يرحم من في الأرض يرحمكم من في السماء ئەوانەی کە ڕەحم بێک دەکەن خوا لە ئاسمانی ڕەحمیان پێکا کەواتە هەر کاتێش خوای پەروەردیگار بە چاوی بەزایی و ڕەحم تەماشای خەڵکی کرد ئەو خەڵکە لە ئاسوودەی دەژی و یەکێکی تر لە سوودەکانی یەکڕێزی خوای پەروەردیگار بەرەکاتی عەرض و ئاسمانیان بەسەردا دەبارانی چ لەوە خۆشتر و میهمە زۆر گرنگ و میهمە خوای پەروەردیگار بەرەکاتی عەرض و ئاسمانت بەسەردا دەبارینی بۆیە کاتێک خەرک یەک پارچەیە یەکڕێزە خوای پەروەردیگار بە چاوی بەزەیی تەماشایان دەکا بەڵام ئەگەر بێت و لەگە یەک تەبا نەبین تێک دەشچین تەماشاکان پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک لە جەنگی ئوحود ئەسحابی دابەش کرد بەسەر شوێنەکانی جەنگ جەماعەتێکی دانا لەسەر گردێک فەرمی ئەو شوێنە بەجێمێرن بەڵام کاتێک قسەی پێغەمبەریان شکان صلی الله عليه وسلم هەندێک هەلەوێمانەوە بەڵام هەندێک کە بجێیان هێشت ئەوانی سەروێندەرێش کە سەرگردەکەیان بەجێ هێشت
هەندێکیان کەمێکیان لێ مابوون سوپای دوژمن هات ئەوانیشی شەهید کرد دوایە زەرەر و زیانێکی زۆر بە مسلمانان کرد 7 کەسیان لێ شەهید بوو تەماشاکە مجەڕەد یەک ڕێز نەبوون چونکە ئەگەر یەک ڕێزبانە بە قسەی پێغەمبەریان دەکرد صلی الله عليه وسلم شکاندنی قسەی پێغەمبەر صلی الله عليه وسلم زەرەر و زیانێکی زۆر بە ئەسحابی گەیان کەواتە ئێمەش ئەمڕۆ ئەگەر بە قسەی پێغەمبەر نەکەین کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی كل المسلم على المسلم حرام هم مسلمان هەمووی لەسەر مسلمانی حرامە کەواتە کە باسی یەکتر بکەین قسەی پێغەمبەری خوا بشتێنین صلی الله عليه وسلم یەکێ لە زەرەرەکانی ئەوە دەبی کەوا دەشتین یەکێ لە سوودەکانیشی ئەوە دەبی کەوا سەر دەکەوین بەسەر دوژمناندا زۆر باشە هەروەها کاتێک ئەتو ئەگەر بێت و ئێستا ئەگەر کورتی کەینەوە بامرێ هێشتا خوردی کەینەوە بینە ناو ماڵێک ئەگە ماڵێک تەبابن لەگە یەکدی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمایشتێکی ئەفەرمی هەر عائیلەیەک لەگە یەکدی تەبابن ئەگەر زۆریش ملتەزیم نەبن بەدینی خوای گەورە بەرەکەتیان بەسەرا دەبارێنی ئەو بەسای خۆمان ئەوە دەبینین ئەدی ئەگەر شارێک هەموو لەگە یەک تەبابی ئەدی ئەگەر میلەتێک هەموو لەگە یەکدی تەبابی ئەدی ئەگەر دەوڵەتێک هەموو لەگە یەکدی تەبابی ئەوە خوای پەروەردیگار بەرەکەتی ئارد و ئاسمانیان بەسەرا زۆر باشە مامۆستاگیان کاتی بەرنامەکەم تەواو بوو تەبا نەبووین لە ئەنجامی ئەو ڕاپرسەی کە کرا لە ئەنجامی ئەو ڕیفراندۆمەی کە کرا تەبا نەبووین زۆر باشە مامۆستا کاتی بەرنامەکەم تەواو بوو پێم خۆشە لە یەک خولەکدا کۆتا قسە و پەیامی جەنابت بزانم چییە و چ شتێک من نەمپرسی بێ و جەنابت باسی بکەی لە یەک خولەکدا زۆر سپاس دەکەم والله خوای گەورە پاداش بداتەوە خوای گەورە خێرت بنووسی کە ئێمە بانکێش کرد بابەتێکی گرنگ و مهم و کاریگەر و هەستیار بوو و بە تایبەتی پێشەچەکەی جەنابەت خوێندەوە زۆر کاری لێ کردم بە تایبەتی قسەکەی شێخ ئەحمەدی موفتیزادە و عیبادی ئەوەی کە ناو سوڕە ناو تەحیاتدا خوێنتەوە یعنی بەڕاستی زۆر کاری لێ کردم خوای گەورە پاداش بداتەوە داوا لە هەموو مسلمانان دەکەین داوا لە هەموو خوشکبرایان دەکەین کەوا یەک ڕێز بن تەبابن برابن چونکە هەر بە برایەتی و بە تەبایی و بە یەکڕێزی دەتوانین سەر بکەوین دەتوانین خوای پەروەردیگار لە خۆمان ڕازی بکەین دەتوانین پێغەمبەر صلی الله عليه وسلم لە خۆمان ڕازی بکەین سەرکەوتنی دنیا و قیامەتمان بە قسمەت دەبی لە کۆتاییدا هەر ئەوەندەم هەیە و خوای گەورە پاداش زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا خدر خەتەی زانای ئاینی کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر میوانی ئەمڕۆی بەرنامەی باس و خواز بووی زۆر سپاس بۆ بەڕێست و پەیوە جوانەکانت بینەرانی بەڕێز و خۆشەویست سپاس بۆ ئێوەی ئازیزیش کە بینەرمان بوون تا بەیەگەشتنەوەی تر لە پەنای خوادا بن و برایەتی و خۆشەویستی میوانی دڵەکانمان بێت